تێ موسا هاواری بردەخوا چکە موسا بەنووسرای زۆر ئەزییاندا، زۆر تووار زۆر یان بەدەمەوە هەڵواسی، هاواری بردە خااپیەکەی خوا،کەلیمونڵلا بوو و ڕاستە خۆ لەگەڵ خوا قسەەیە کرد، فەرمیخوای گیان، زمانی خەڵک لە قسەی خەڵک بم پارێزە، پێغممرێک لە پێغممران، سەسلامی خخوای لەسربێ، هانا ئەباتە بەرپەرردگار کەبی پارێززی لە قسەی خەڵک، خخوای گۆرە فەرمی یاموسا. خەڵکی من لە زمانی خەڵکی دەررنەچووم بە عزەمەتی خۆم کە خاڵ خیانم کە ڕازی خیانم کا بەدی هێنەریانم کە ژیان و مردینیان بەدەستی منە من زمانی خەڵک سەلامە دەرنەچوم موسا تۆ چۆن سەلامە دەرەچی موسا خەڵک بە من ئەڵێ خوا هەر خۆی نییە کوڕوو کچی هەیە پالو سالی سون فلاە هەر خۆی نییە سیانن موسا تۆ چۆن سەلامە دەرەچی خلتي أو أنا بدين بون أو أنا نأخبز بون هيك نقصاني كم قرئ على بيجمعمر ندوز يا الله عليه وسلم هل صان أمام بدن غمر وأود أو وقالوا ما لي هذا الرسول يأكل الطعام ويمشي في الأسواق هيك أي بيكان ندوز يا بيدنا بالبيجمعمر وجان أريمت أم بيها ما بس محمد صلى الله عليه وسلم أما شو أنا ببيجمعمر نان بوخادو بازارو فەڕە بکات و گەشت و گوزار بکات چۆنێ بێ غمەواابێ زانیانە فرەرموونە مەنیشانەی بێئەرزیشی و بێحورمەی و بێ دینی و بێ ئەخلاقی پرژینێکی خانبی ئەو خەڵکە بۆ بەرانبەر بەذاتی پێلالی وس لەم ئەو هەموو خزمەتە لە پاش ئەو هەموو هەڵ و کۆشش لە پاش ئەو هەموو خەبات و تێ کۆشانە بۆ خەڵک نەک بۆ خۆی بۆ خۆی نبوو بۆ پێخممەرسلله عێوسلم. ئەو خەلکە لە جیاتی ئەوی پادااشتی خێری پێغەمەەر بنەوە شوێنی کەون بڵێن جزاکە الله دەستت خۆشب بێ هاتو نڵێن ئەمە چیان پیاوە نەخواتتو لە باز ئەمیان کردوتە عی بەسەر پێغمەرەوە. کەمە نیشانەی بە شێتی پێغەمەر دەرەخا. نیشانەی تەوازعی و خۆ بە کەمزانینی پغمەر دەخ ڵ اللله عليهلیوسلم خی یانەکردو دە لو خەلکە. دەی خەکێک ئاوها لەگەڵ خییان مامەڵی کردو بێ، لەگەڵ پێغەممەران و پیاچکان و. خۆشەویسانی خواوا مەمەڵی کردووبێ ئەبێ لەگەڵ من و توە چۆر ما مەڵە بک بێ زمانی چۆن بێبرامبەر بە من و تۆ، بۆ یە قسەی خەڵکی ئەگەر ڕاز بوو ئەوانەی ئەیانوت لە توۆە هەبوو سوپاسی خوا بگە خۆچکتەوە. ئەگەر نەبووگوێنێ مەگررا جوابی مەدەرەوە، قسەی خەڵکی وەکو و بەردوایە، ئەگەر گوێی بۆ شلکەی باارت سەک پشتت ئەشکێنی. ئەگەر گوێی بۆ شل نەکەی، ئەتوانی ئەو قسەی خەڵکە ئەو بەردا ڕزکەی. سەفی پێ دروست بکەیت پەنجژەی پێ دروستکەی بڕۆی تەسەری تۆ سەرکەوی ئەوە هەن لە خوارەوە بن وەکو شاعرەڵێ دایل کیلا بە تەن بەحو وال کاافلت و تەسییر و پەرژینێکی قام بێ ئەلێ هەڵی خەڵک پەرژینێکی قام ببیێ وکو سەگ ئەوە ڕێ با بۆڕێ وەڕینی سەک تاثیر لە کاروان و قاافەکە ناکە کاروان و کاافلا بەردەوامە لە ڕۆشتنی خۆی تش بەردەوام بە ج لە قی خەڵک مەگررا ئەگەر قسەی خەڵکی وابوو. ئەوە خۆت چاکە ئەگەروانەبوو جوی لێ مەگرە، بەردەوا بە لەسەر ئیشی خۆت، بەردەوام بە لەسەر چاکەی خۆت، بەردەوا بە لەسەر ئەمەی خۆت، کسەی خەک وات لێ نەک بترسی لەوەی کاری خێدەست بەرداری دی.